بڵێ. ئەو پارچە شێرە شیعری هونەرمەند کاک حەتەمی مەردینگە بە دەنگی خۆم پێشکەشی دەکەم بە تەواوی دۆستان و ئاشنایان. هیوادارم جێی ڕەزامەندی ئێوەی خۆشەویست بێت بە تایبەت کاک ئەسەری ئیسماعیل زاری خۆشەویست لەگەڵ کاکە مەلا. گشت بەهاران کۆرەوەی کوردە بە ژێر بارانەوە. دەستە دەستە کۆڵەوار دەگرین بە ڕێی شارانەوە. خوش دەبارێ و خوێن دەبارێ ئاسمان شینی بەهاری ڕەش دەکای وا دەبینێ وێڵە کوردی سەر بە کۆسارانەوە. شەوی تاریک و چەقۆ و سەرما و شڵێوەی بێوەخت. شەوی تاریک و چەقۆ و سەرما و شڵێوەی بێوەخت. کەی خودا گوێی گل لە ناڵە و شینی زامدارانەوە 40 بەهار ڕابووە لە عومرم یەک بەهارم گەش نەبوو 40 بەهار ڕابوو لە عومرم یەک بەهارم گەش نەدی. 40 بەهار وا لە عومرم یەک بەهارم گەش نەدی دیلی تا کەنگیە بە دەستی زوڵمی زۆردارانەوە. هێند پەرێشان حاڵە ئەو کوردە لە عەسری حازرە هێند پەرێشان حاڵە ئەو کوردە لە عەسری حازرە پێر و خاو سووتان و پیاویش سەر بە سەردارانەوە. هێندە لاوەمان بێ سەر و شوێن بوون هێندیش پێ ڕژان هێندە لاومان بێ سەر و شوێن بوون و هێندیش خوێن ڕژان تاکو دەمرم هەر دەبێ وێڵ بم بە دوو.